چیژێنەکەی دڵ بشکێنی واز لە دڵداری بهێنی جوانێ نەکەی دڵ بشکێنی واز لە دڵداری بهێنی عاشقێکی زۆر دێوانم هەردەم لە کوچە و کۆڵانم لە دووری تۆ بێکەس ماوم لە شاری خۆشم بێگانم. چیژێنەکەی دڵ بشکێنی واز لە دڵداری بهێنی جوانێ نەکەی دڵ بشکێنی واز لە دڵداری بهێنی عاشقێکی زۆر دێوانم هەردەم لە کوچە و کۆڵانم لە دووری تۆ بێکەس ماوم لە شاری خۆشم بێگانم عاشقێکی زۆر دێوانم هەردەم لە کوچە و کۆڵانم لە دووری تۆ بێکەس ماوم لە شاری خۆشم بێگانم ئاخ نەکەی بێڕۆی لێرە کچێ تکایەم زۆرێت پێ ناچێ نەکەی بێڕۆی لێرە کچێ تکایەم زۆرێت پێ ناچێ بۆ هەر کوێیەکەی تۆ داچی لەگەڵ تۆ گیانێم دەرداچێ بۆ هەر کوێیەکەی تۆ داچی لەگەڵ تۆ گیانێم دەرداچێ. کیژێ فەرموو تۆم خۆش دەوێ تۆ لەکوێ بی دەمرێم لاوێ جوانێ فەرموو تۆم خۆش دەوێ تۆ لەکوێ بی دەمرێم لاوێ بەڵام تازە زانیمە تۆ پەیمان دەشکێنی بابێ هۆ بێوەفا بووی بەرامبەر من هەرچیت وێ بوو بابێرۆ بەڵام تازە زانیم کە تۆ پەیمان دەشکێنی بابێ هۆ بێوەفا بووی بەرامبەر من تۆ هەرچیت وێ بوو بابێرۆ ئاخ نەکەی بێڕۆی لێرە کچێ تکایەم زۆرێت پێ ناچێ نەکەی بڕۆی لێرە کچێ تکایەم زۆرێت پێ ناچێ بۆ هەر کوێیە تۆ دەچی لەگەڵ تۆ گیانێم دەرداچێ بۆ هەر کوێیە تۆ دەچی لەگەڵ تۆ گیانێم. لە تۆ لە چاوانی پر عیشقی تۆ جوانێ ئاگەر دوورم لە تۆ لە چاوانی پر عەشقی تۆ شەوم تاریک و تەنیایە ڕۆژیشم قالێ هەڵنایە بۆیە گوڵم دڵ مەشکێنە پەیامی دڵداری بێنە شەوم تاریک و تەنیایە ڕۆژیشم قالێ هەڵنایە بۆیە گوڵم دڵ مەشکێنە پەیامی دڵداری بێنە ئاخ نەکەی بڕۆی لێرە کچێ تکایە زۆرێ پێ ناچێ نەکەی بڕۆی لێرە کچێ تکایە زۆرێ پێ ناچێ ئاخ ئای کوێیە تو دەچی لەگەڵ تۆ گیانێ دەردەچێ بۆ هەر کوێیە تو دەچی لەگەڵ تۆ گیانێ دەردەچێ. بەڕاستی گۆرانیەکی خۆش و گەنجێکی ڕێک و پێک و لە ڕەزم زۆر باش بوو لە مەقامەکە من ڕازی نەبووم یانی سەرەتا پارچە مەقامێکی بچووکی گوت لەو گوتنەیە من ڕازی نەبووم چونکە تۆنی بە هەندە جار بزر دەکرد ینی سە دەرسەد وەکو دەڵێن نەچوو بە ناو تۆنی تۆنی مۆزیک و بەڕای من یانی خۆی وەکو دەڵێن گەنجێکی جوانە و دەنگێکی باشە ئەداش ئەداشی جوان بوو بەڵام وەکو بڵێی کۆنترۆلی ئەو ئاوازەی نەکردبوو جا هۆیەکە چ بوو ئەوەش قورسە یانی وا ئاسان نیە تو حوکم بدەی لەسەر شتێک بەڕاستی من لە خۆشم دەپرسی ئایا نەفەسی کورتە ئایا ئایا یانی لەت لەگەڵ ئەوەیە کە نەچویتە ناو تۆنی موزیک یانی یانی حەست دەک حەسم دەکرد ئەمە لە جێی خۆمەوە کە حەقی گۆرانیەکەی نەدەدا سەد سەد لە سەد یانی. مامۆستا هەڵکەوت زاهیر. وەڵای زۆر تەندروستم تەواو نەبوو یانی ئەمڕۆ بە تۆزی بەڕ وەڵای هەکاتم 34 بەتانی بەسە خۆم دادا بەس تا تۆزێ هێور بمەوە ئەوجا بێمە ئێرە. چونە لە سویدێ ئەوە بەتانی بە دەوری خۆی زۆرە دادەدا. توکە سحەتیشت تەواو نەبووە ڕەنگە ئەوە بووە یانی ئەو شتەی کە من هەستم پێ کرد یانی چونکە وەکو باسم کرد لە هەموو ڕوویەکەوە ڕێک و پێک بوو لە هەموو مواسەفاتەکانی تێدا بوو ئەو شتانەی کە پێویستە گۆرانی بێژ هەبی بەڵام هەستت دەکرد یانی ئەو گۆرانیە حەقی نەدراوە یانی حەست دەکرد گوێت تێر ناکا کۆنترۆلی گۆرانیەکە ناکا لەبەر چی ئێستاوە خۆی پێی پێداناوە کە نەخۆش بووە و کەواتە تو ینی پێویستت بەوەیە کە مەسەەن بەنسبەت هەموو ئەوە قسەیە دەکەم ینی گەنجەکانمان پێویستە زیاتر خولی موزیک ببینن بەراستی ئەم هەر ئەو ئەو ئامۆژگاریان دەکەم بەرەو زانستی موزیک بێن ئێستا سەیرەکەی زیاد لە ڕۆژنامە و گۆڤارە هونەرستان هەیە گۆڤاری چلاواز هەیە یعنی شتی پسپۆری تێدا دەربارەی موزیک دەربارەی دەنگ دەربارەی ئەداکردن دەربار خۆتان ڕۆشنبیر کەن ڕۆژ بە ڕۆژ مەرج نییە ئەگەر لێرە یەکەم نەبووی واز بینی یان بسڵەمێیەوە یان پشت لە موزیک کەی نا بەعەکسەوە ئینسان ئەگەر ئیرادەی هەبی حەز بکا ئەو شتەی دەیەوێ بیکا مادام شتەکانت تێدا مەوجودە ئیشاڵا سەرکەوتو دەبی. زۆر سوپاس مامۆستا هەڵکەوت. دەست خۆشی لە کاک هاکان ئەکەم دیارە بە ئیستعدادێکی زۆر جوان و خۆ ئامادەکردنێکی زۆر باشەوە من بینیم هاتە سەر شانۆ و گۆرانیەکەی پێشکەش کردین و ئەوەی لەسەر توانای بوو هەوڵی دابوو شیرینکاری و وردەکاری بکات بەس دیارە یەک تۆز دەیەوێت تەمرینێکی باشتر بکات تا بتوانێ ورد بێتەوە لە ناوەڕۆکی گۆرانیەکان بە شێوەیەکی گشتی بەڵام لە ڕووی هەڵبژاردنی گۆرانی و فۆرمی من بەدڵم بوو لەبەرئەوەی گەنجانە هەم خۆی گۆڕیوە هەم گەنجانەش گۆرانی وت من پێم خۆشە بەڕاستی گەنجەکان بەو فۆرماتە زیاتر بیرکەنەوانێ گۆرانی بە پێی ستاندارتی خۆیان بڵێن پێم باشترە دەتوانن زیاتر خۆیانیان تیا ببینەوە لە گۆرانیەکەدا جار جار لاوازی ئەکەوتە دەنگیەوانێ و بەڵام لەگەڵ حەیەوێتی ئیقاعەکە خۆی ئەگرتەوە بە خۆشی وت ئیعازێکیشی لای خۆی دەدا. وەکو بە مۆسیقەکان بدات زۆر باش بوو ئومێدەکەم سەرکەوتوو بێ. دکتۆر محمد ساز. سپاس بۆ کاک هاکان بەڕاستی ئێمە شخصیان من ئەو ئەدا زۆر عەجباند ئەدایەکی گەلکی باش بوو جار جار دەنگ نەدگهاند بەس بۆم موشکیلە نەبوو ممکنە مەسەلەن وەک مامۆستا وریا ژی گۆت ئەو نەخۆشی بە ئەو تەئسیر کردبە بەر تێ ئشکالی نییە مەقام زۆر باش بوو لەفز لەفز زۆر سافی بوو ئەژێ عەجێب مای دمام ئەو حەرەکاتێ لێف کەم بوون بەس لەفز وەختێک چاوێ خۆ دوور دخست ئەو لەفزێ تە وازح بوو دیسا جار جار مرڤ گوهداری دکە ئێک لەفزەوی وازح زۆر دەڤێ خۆ جێ ئەوە دکە ئێتە هەر ئەو نەبوو لێ لەفز وازح بوو تشتەکی گەلکی باش بوو دەنگ حەنوون بوو حەنوونەکی خوش و عاتفی خوش بوو ڤیبراتۆی تە گەلەکی باش بوو نسبەت من گەلەکی باش بوو گەلەکی سپاس.